استانەوە زۆر ڕوودەدا لە منداڵی کۆرپە، ئەویش لەبەرەوەی چکە هەردەم ئەو شوێنە قەپاتە بە حەفاازە قەپات کرایە و منداڵیش زووزوە خۆی پیس دەکە، زووزوە بیز دەکە. ئەگەر هات و دایکی درەنگ درەنگ گۆڕی یان تووشی زگچوو بوو کە هەندێک جار زگچووەکە پیساییەکەی ترش دەکاتەوە، وا دەکە کە پیساییەکەی دەکە یەکسەر پستەکەی بڕوشێنتەوە. لەو کاتەدا سوتانەوە ڕوودەداتن. بەس هەندێک جار هەیە یان ئیسهاالیش نەبووە، یان زگ تووشی نییە هەر دەسوێتەوە لۆ چکە درەنگ درەنگ دەیگۆرتەوە، خاوێنی ناکە. هەندێک کرێمات هەیە ویقاایی پێدەڵێن، یعنی لۆ بەرگری دادەنێتن، ئەوانەی بەکارنێنی ئەکییت دەسوێتەوە. ناسکە ئێستا دایکێک ناوێت مناڵەکەی تووشەم سووتانەوەیە ببێت، بڵێ چی بکات؟ ڕێنمایەکانی مە لە بۆی کە زووزوە دایپەرەکەی حەفاازەکەی بگۆرتەوە تا خیرینەکە. ئەمە پێمان خۆش نییە حەفاازاتی مارکە هەیە دە لە 12 سعات بمینێت و نایە بیگۆڕی، نەخێر دەبی زوزوە بیگۆڕی، شەوانی هەردەبی بیگۆڕی. کاتی دەیگۆڕی بیشوە زۆر پێمان خۆش نییە کلینێکسی تەر بەکاربینی ئەو وتەر ئەوەکان وایپەکان هەیە لە بازار، کلینێکسانە زیاتر چکمەوادی ئەوەی تێدایە، یعنی منەظفی تێدا خاوێنکەرەوەی تێدا پستەی منداڵی ساوای دەڕوشێنتەوە بیشواتن. هیچیکە کرێمات هەیە دەتوانی بەکاربینی، یعنی کرێمی ویقاایی پێدەڵێن، مجرد زینکی تێدایە، هەندێک دهونی و ئۆیلاتی تێدایە. ئەوی ناهێلی کە منداڵەکە میز دەکەیان پیسایی دەکە، طبەقەتی ئازل دروست دەکە بینی پستەی منداڵەکە و بینی پیساییەکە، ناهێلی بیسوێنتەوە. باش کەواتە تۆ لەگەڵ بەکارهێنانی کلینیسی تەرنیت جارێمە هیچ نەخێر و لە هەمان کاتشاوەکو پارێزی وەکو پاراستنی مناڵەکە و پێشگیری وا باشە کۆمەڵێک کرێمی پارێزی بەکاربهێنێت بۆ ئەوەی ئەو دیوارە دروستکە با بڵین لە نێوانی یا ئەو ناوبڕە دروستکەێنەوەن پێستی مناڵەکە و پیساییەکە و پاشەڵەکەی. زۆر باشە. لێرە چیمان هەیە کە دەتوانێت دایکێک دەتوانێت بەکاری بێن یا باوکێکیش ئێستا دایک و باو دەتوانن بەکاری بێنن بۆ چارەسەری مناڵەکەیان لە ماڵەوە پێشە بچێتە لای پزیشکی پسڵ. یەکەم شت پۆترا زۆر حەزناکەێن بەکارهینانی باشە، خاستن ئەوان ئەو منداڵانی کە ئەگزیمایان هەیە زیاد دەکە، ئەو بازار وەکو کە منداڵ پیسایی دەکەیان میز دەکە، ئەو وەکو هەویرە چی لێدە زیاتر بە پستەکەی وەدەنووسێ زیاتر دەیڕوشێنتەوە. ئەومان پێی خۆش نییە. کرێمات هەیە وەکو یعنی ئەو کرێمانە مەمثلەن زینکی تێدایە، زۆر طبەقەتی ئازل چەور دروست دەکاتن، ناهێلی لەگەلی بێ. ئەو کرێمانە هەیە، زینک هەیە، نەوەک هەیە لێرە هەر ئۆیلا گشتی هەر زیسە هەر کرێمێک زینکی تێدابێت زۆر باشە، زۆر باشە، زۆر باشە باشە، چونکە ئەوەش دەکا وە دەکە پستەی زوو یعنی دروست بیتەوە، ڕینی وەڵی باشە سەری دروست کاتەوە. ئەو کرێمانە هەیە کە نەوە کرێم هەیە خاصە مثلەن کە ئەگەر پستە سوتا زینگ بەتەنێ ناتانی هیچ شتێک بکا لە بووی، باز زار دەبینی لەگەڵی هەندێک ڕوشانەوە هەیە. کرێماتمان هەیە لەگەری شتی تری لەگەرە ڤایتامینات و ئەو شتانەی لەگەرە، وەکو چەند کرێمەک هەیە ئەوان دەتوانی بەکاربینیتن. سابون زۆر پێمان خۆش نییە سابون بەکارهینانی، زیاتر یعنی شامپۆی سائل لۆ ئەو منتقانە بەکاربینی باشترە، یانش ئەگەر سابونیش سابوونی منداڵان نەک سابوونی ڕقی کە باوە لە ناو خەڵک سابوونی ڕقی. زۆر دژی بوویت ئێستا پۆدرەکە بوو لەگەڵ سابونەگەر دوکیم دێ ئەم دوانە دکتۆرە دەڵێ بەکاری ناهێنین بۆ مناڵێک بۆ حەمە کە تووشی سووتانەوە بووە. بەڵێ، لەگەر هەندێک خەڵکەیە کە یەکسەر خۆیان مراجعە دەکەن یان دەچی لە سایدەلیان لە ئاون تۆبی دەکری، ئەویش مەلحەمە کە ستیرۆیدی تێدایە. ئەو بە هەر شێوەیەک بی ترایمسینیلۆنا، بتنۆساما، دەرمۆڤێتە، ئەنواعی ستیرۆیدە کە ئەویش دەبیتە هۆی تێکدانی منداڵەکە. چی لێدێ دایکەکە لێی دەدا بەکاری دەین یەکسەر چا دەبیتن. باشە، کە ڕای دەگری ڕای دەگری دەگەڕێتەوە، خراتر دەگەڕێتەوە، پستەکەی تەنک دەکاتەوە، وای لێدێ لێ ڕادێ لەسەری پستەکەی. بە لە هەمان کاتە ئەو منداڵە تووشی چەوری جسمی دەبی، منداڵمان هەیە لە تەمەنی نۆمانگە تووشی زەختی بووە، تووشی جەڵتەی بووە، مووی جسمی زیاد دەکە. مناڵ هەیە بە پەلە، مناڵ هەیە لە نۆمانگی تووشی جەڵتە بووە. بەڵێ، بەهۆی بەکارهێنانی. بەڵێ، بەهۆی بەکارهێنانی ئەو مەلحەمە کە چەند جارێک چوو بوو لەسەری کڕی بوو بەکاری نابوو، منداڵەکە قەڵەو بوو و لەسەر ئەو مەلحەمەش زۆر زۆر مرتاح بوو. منداڵەکە تووشی بەرزبوونی فشاری خوێن بوو کە نەیان دەزانی عائلەکە کە هینایەنە مستەشفا ئەو کاتە خستخانە، منداڵەکە جەڵتە لێیدا بوو. و ئێستا مناڵەکە ماشەڵە گەورەیە، بەس تەسیری لێکردیە کە چاوەکی لەدەستدایە. ئەو
كأو بوه هوي أوي لبرت لبر أوي كأو ملحمة بكاري هنا أكيد مأستا أو جيلي بيدزاني كأمن لجر أو شخص ما بس يا كأوان ستيرويد تد ستيرويد زور زور خرابة بكاري هنا كواتا أم خصي دكتورة زور هم جرينج بو هم ناخوش بو كدايك وباوك تو أوي كبتشاو ديبيني من علاقات سودي ورقتوا باشتر بوا ببكار هناني كريمك مرجنية لناوا بروسيسكا وابت او بيت كا تو بتشاو دي بيني لنا وشتي كي ديكا دا گزريت كا بزيشكي بسپور دي زانت بويا لخوتوا كريم بكار مهنا واگر بكاري شت هنا و سودي لي ورگرت ديسان لو انا لنا وشتي كتر رو داك دبيت بزيشكي بسپور بريا الى سربدا اما انا بكار نهنين باشا بيگمان لو كاني شار راوتو باشي وي تشي كشتي هاشتاك لساري نسرابي بيبي كريم سيفا عادة دطواني دايك بكاربيني بمرتاحية مثلا زور كريمات هي نسرا بيبي زانا مرهم للعناية بالأطفال مثلا كريمات مان هي يعني دايك وباوك دل نيابل لو ايكا ويلا سري نسرا بيبي العناية للأطفال وأمانة العناية للأطفال بيبي أكيد بس ستيرويدي تيدانية باش زور باشا تشيتر هي كخلقي إيما بكا جغل درمان بكاري ديناتو لكردواري درستا وكامي شي بكاري دينتو نادرستا بكار هناني هندك اويها زيت زيتوني لي ددان باشا اويش خرافه تي لي دزياتر قرماي وكو احتباس حراريه تشي لي دا او ما تقي زياتر قرما دا بيتن زياتر قرماي قتيس دبيت لبي زياتر باشا هندك هي روني كنزي نازان تبع بكار ديني اويشنا هندك هي كرشاني بكار ديني لنا لكن عطاران هي كرشان نوعا ما او ما داني كتي دا زياتر اعشابه هندك مريح ترى لو بشري هندك بعض بشره هي وكو اسراحتها تشيل صدك بو شرتي زورنا سطابي مجرد سوربونا وكبي يعني حسب كتجربه بكاريان هنا هذه تتم فرقيان كردي اخويا بكاريان نانك من نستم بس فرقيان كردي وهي او تشيشنبو يعني زرلتي او هاي نبوه باش